لو ڕۆژگارە ئێوە چۆن وێنای خۆ تەسلیم کردن و خۆ بەدەستەوەدانی پێشەوە قازی محەممەدتانە کرد و چۆن تێڕوانینتان هەبوو بۆ چوونی مەلام سەفای بارزانی بۆ سۆڤیەت؟ قازی محەممەد بە حەقەت ئەو وعدی کە بە خەڵکی خۆیدا بوو کە دەگەڵتان دەژیم دەگەڵتان دەمرم کە ئێوە ئەمنتان دیاری کردووە بردە سەر میناخانم بۆ خۆمان دەرباز نەکرد. پیلی میناخان مێ دەگرێتی باتی بەر پەنجەرەکەی دڵەمینە ئەتو ئەو قەڵاو بەزمەت چێ لەسەر من کردوتەوە. ئە من فەرقی ئێوە و ئەو کەس کوسورانە چێم چۆن ئەو کەس کوسورانە بزیێ دیارە مەلام سقا کە بۆ خۆی 500 کەسی دەگەڵ بووە. بەڵام ئیوانی دیەوە فرسەتێک بوو لە ئێرا خەڵکەوت و عەبدولکەریم قاسم هاتە مەیدانی و توانی ئەوان بێنێتەوە. ئەو کوردانی کە واژۆی لە سێدارەدانی قازی محەممەدی هەکرد چێ بوون؟ ڕوودا و مێژوو لەگەڵ مەلا ڕەسوڵی پێشنماز ئەندامی مەکتەبی سیاسی و سەرکردایەتی پێشووی حیزبی دیموکراتی کوردستانی ئێران وەشی یەکەم شەوی سێشەممە کاتژمێر 5 خولەك لە ئێن ئارتیۆ پێشکەشتان دەکرێت.